خوشکان پۆشاکی شەرعی ببەستن و پۆشاکی شەرعی بپۆشن. نوێژ دەکەیت، دەزانم. ڕۆژوو دەگریت، دەزانم. زیکری زۆریش دەکەیت، دەزانم. و ڕەوشتت بەرزە و ئەوەشیان دەزانم. خوداشت خۆش دەوێ، ئەوەشیان دەزانم. و ڕاستگۆشیت و دڵشت سافە. بەڵام یەک تێبینی دڵت عاجز نەبی تخوا لەبەرئەوە دڵ ساف بوون ئەبێ یەکەمین جار لەگەڵ رب العالمین دڵت ساف بێ ڕاستە دڵت سافە لەو کردەوانەی کە باست کرد دڵت سافە بەڵام پۆشاکە شەرعیەکەش وەکو ئەوانەی باست کرد واجبێکە لە واجبەکانی خوای گەورە لەگەڵ هەموو عیبادەتەکانی دیکە یەک بن بە تەواوی ئەوجا ئەمری خوای تبارک و تعالی بە تەواوی جێبەجێت کرد و ئەوجا دڵت سافە. دواتر خوشکی خۆم خۆت نیشانی کێ ئەدەیت؟ ئەتەوێت کێ بتبینێ؟ گەنجانێکن کەوا لە کۆتایی کە بیانەوێ ژن بێنن داوای ئافرەتی پۆشتە ئەکەن. کەواتە هەر لە سەرەتاوە پۆشتە بە و لە سەرەتاوە وەکو ئەستێرێکی گەش لە ناو کۆمەڵگە دیار بە. دڵت سافە ئەوجا دڵت سافە بەخواتان ئەسپێرم.